جارەکە دن سلاڤ گەلی بینەران نها ژی دەم دەما ڕۆمالا تایبەت بە جاما جیهانیە وەکو هەر کەس دزانێ لە ئەمریکا کەنەدا و مەکسیک فیفا بەردەوام دبە جاما جیهانێ بەردەوام دبە شەڤێ دن گەلەک سێ یاریەن قۆناغا داوی هەبوون و هەروها ئیرۆ ژی دێ سێ یاریەن دن هەبن کۆ bi wê yekê wê hemû tîmên Cama Cîhanî yê qonaxa şazdan diyar bibin. Ji bo bêtir em behsa yariyên şevê din û yên îro bikin, niha jî birêz Dana Heme Kerîm navbijîwanê fetbolê yê navneteweyî ji Belcîka me re da ku em behsa wan bikin. Kek Dana gelek spas bo beşdariya te. Ez dixwazim em behsa do wek min got sê yarî hebûn lê ya herî serencrakêş û ku çavê dinyê hemû lê bûn a Kroatya û Portugal ku ji bo Portugal bi dawî bû. Kek Dana nirxandina te ya wê yekê ya bi taybet wê yariyê çi ye? Bele, silav kak Sîrwan, silav bo بەڕێز و بۆ بینەرە خۆشەویستەکان. لە ڕاستیار وەکو بەڕێز ئیشارەتێ پێیا لە یەکێک لە هەرە یاریە بەهێزەکانی خولی 32 یاریەکەی دوێنێ شەوی ڕابردوو کە وەکو بەڕێز وتێ پرتوگال و کرواتیا یاریەکی تا بڵێی بەهێز بوو بە تایبەتی لە جێمی دووەم کە ناوی ئەنێن جێمی فێرکەرەکان جێمی مودەڕیبەکان زۆر زۆر یاریەکی پرچێژ و تەکنیک و تەکتیکی زۆر زۆر تیا بوو کە چەند گۆڵێک با بڵێن ئیلغا کرایەوە ڕەت کرایەوە دوای ئەوەی بە ئۆفساید مەسەلەن کریستیانۆ رۆناڵدۆ یەکێک لە گۆڵەکانی بێجگە لە پەنارتێکە ڕەتکرایەوە، دوو گۆڵی کرواسیا بە هەمان شێوە بە بۆنەی ئۆفسایتەوە ڕەتکرایەوە کە یەکێکیان لە خولەکی 112 ینی لە دوا خولەکەکانی دوا چانسەکانی یاریەکە بوو یاریەکی زۆر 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 بەهێز بوو هەمیشە زۆر جار یاریەکانی تیپە ئەوروپیەکان سەرەوە بەو شێوە بەهێزە ئەبینین. کاک دانا divê dema em qise dikin Awistralya û Misir dilîzin niha nîvê yekê bi dawî bûye nîvê duwem piştî çend xuleka dest pê dike Misir bi ser ketiye lê ez nikarim wexta me tenê behsa ya Misirê bikim ez dixwazim hinekî behsa Argentîn û Cape Verde bikim ev cara yekê ye ku ev tîm di qonaxa 32an digên hev bi rastî ji bo Cape Verde tê çi wateyê cara yekê ye ku digihêje vê qonaxê û ji bo Messi û hevalên wî jî ev girîngiya vê yekê çi ye? بەڵێ بە دڵنیایەوە ئەگەر بێینە سەر ئاستی هونەری ئەتوانین بڵێین تیپی کاپڤێردی بە هیچ شێوەیەک باوەڕ ناکەم ئاستی ئەرجەنتینێ بێ هەرچەندە لەم پاڵەوانێتیە تیپە ئەفریقیەکان بە زۆری ئەنجامێکی باشیان هەبوو و یاریەکی ڕکابەریەکی زۆر زۆریان کرد بەڵام بۆ یاریزانانی کاپڤێردی کە بە شێوەیەکی چاوەڕوان نەکراو دوای ئەوەی هەڵبژاردەی ئۆرۆگوای دۆڕا بە ئیسپانیا لە ئاخر یاریە هەڵبژاردەی کاپڤێردی بە پلەی دووەم سەرکەوت و ئەم سەرکەوتنە بۆ تیپی وەکو کاپڤێردی کە هەم ژمارەی دانیشتوانی کەمە کە هەم یەکەم جاریانە بێنە جامی جیهانیەوە یاریکردن بەرامبەر هەڵبژاردەی ئەرجەنتین و بەتایبەتیش مێسی خەونی هەموو یاریزانێکە هەر بۆیە لە یەکێک لە چاوپێکەوتنەکانە تەنانەت سەرۆکی وڵاتەکەیان ئەڵێ ئێمە شانازیەکەین کە تیپەکەمان ئەتوانێت بەرامبەر یاریزانێکی وەکو مێسی یاری ئەرجەنتینا خستۆتە لایەک و مێسیان بە تەناز لە لایەک. کاک دانا هەر جارا گۆ یاری یانی ئەم بێژن تیما یاریزانێکی مەزن یا هەری کێم بە تەمەن مەزن وەکو ئەم بێژن ئەرجەنتین و مێسی پۆرتوگال و کریستیانۆ رۆناڵدۆ کرواتیا و لوکا مۆدریش بەحسا وەیەکێ تێکردن دە قۆناغا ناکاو دێت قۆناغا دەرچوونێ دە دبێژە گەلۆ ئەڤ یاریا وینی داوی یان نا دۆ هەمان پرسیار دەربارەی رۆناڵدۆ و مۆدرێش هاتە کردن ئیرۆ tu dibêje yanî ez bêjim te te baş zelal kir lê tu dibêje hîn Messi derfet heye ku çend yarê din di vê cama cîhanî de bilîze? بە دڵنیایی لەم لەم جامی جیهانیە بۆ من لەوانەیە بڵێم تۆزێ قورسە بێ بۆ پێشگە لەم پاڵەوانێتیە لە پاڵەوانێتیی تیا بتوانین مێسی ببینین هەروەکو چۆن کریستیانۆ و مۆدریچ ئەوە دوا یاری بوو دوێنێ شەو کە هەروەکو بینیتان هەندەران و هەموو تۆپی پێی بە یەکجاری بە تایبەتی جامی جیهانی بەڕێ کرد بە دڵنیایەوە ئەم پاڵانێتەوە ئێمە چاوەڕوانی یاریەکی کەشین دیسانەوە کاک سیروان لە نێوان یەکێک لە بەتەمەنترین یاریزان کە کریستیانۆ رۆناڵدۆ و یەکێک لە گەنجە تازە پێکەشتووەکان کە 18 ساڵە ئەویش لامین یامال لە قۆناغی داهاتووە کە ئیسپانیا و ئەو یاریە زۆر زۆر بەهێزە بێت کاک سیروان. Îro kak Dana du gêmên din ji bê ya Misir û Astralya her wiha me behsa Arjantîn û Cape Verde kir û di dawiya rojê de jî wê Kolombiya û Ghana bilîzin û bi wê yekê jî wê hemû tîmên qonaxa 16 diyar bibin. Kak Dana em ê bêguman carek din heftiya bê vegerin ser wan û behs bikin. Birêz Dana Heme Kerîm navbijîwanê navnetewî gelek gelek spas ji bo beşdariya te.